پرسیارێکمان لێ کراوە دەربارەی ئەوەی کەوا ئەگەر ئینسان موویانی کاتێ زیادە بێ و درێژە بێ لای نەبا گوناحبارە بێ، ئەگەر گوناحبارە بێ چەندێک ماوەی بۆ دیاری کراوە کە لای ببا. خۆشەویستەکانم، شریعەتی ئیسلام موویانی ئینسانی کردوتە سێ بەشەوە. هەندێ مو هەیە شریعەتی ئیسلام قەدەغەی کردو لا ببرێ، وەکو مووی ڕیشی پیاو و برۆی ئافرەت. ئەمە دەقی شەرعی لەسرە لە سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم، حەدیثی پێغەمبەری لەسەر هاتووە کە قەدەغا کراوە لا ببرێ. هەندێ موشمان هەیە شریعەتی ئیسلام ئەمری کردو بەلابردنی، وەکو بەرسمێڵی پیاو. بەرسمێڵی پیاو ئینسان نابێ شواربی ئەوە نەزیاد کا، سمێڵی ئەوە نەزیاد کا، بێتە خوارەوە لە لێوی و بنشێتە ناو خواردن و خواردنەوە، بەڵکو ئەبێ بەر سمێڵی بگرێ، یان هەر سمێڵی حەفەکا و کورتی کاتەوە تەواو تەواو. هەروەها مووی عەورەتیش بۆ پیاو و بۆ ئافرەت پاش و پێش پێویستە لا ببرێ، پێویستە لا ببرێ و پاک بکرێتەوە ئەگەر زیادی کرد و درێژ بوو. و ئەو کاتەشی کە بۆی دیاری کراوە نابێت لە 40 ڕۆژ تێپەڕ بکە، نابێت لە 40 ڕۆژ تێپەڕ بکە، وەکو لە حەدیثی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم. و ئینسانی مسلمان ئەبێ ئەو تووکانە بکاتەوە و لای بەرێ، نەیە لێ زیاد ببێ. هەندێ موشمان هەیە خۆشەویستەکانم شریعەتی ئیسلام لێ بێدەنگ بووە، وەکو مووی قاچ و مووی دەست و یعنی باڵ و قاچ و ئەوانە. ئەو موانە ئەگەر ینی شەرع بێدەنگ بۆ لێ، ئەگەر ئینسان لای ببا ئەتوانێت لای ببا، و ئەگەر بیشی تێڵێتەوە ئەتوانێت بیهێڵێتەوە. ئەوە هەندێک کەس هەیە بۆ نمونە پرسیاری واکە وەرزشوانە ئەڵێ مووی قاچ ئەتوانم لا ببم، بەڵێ ئەتوانێت لای ببە، چونکە شەرع لێ بێدەنگ بۆ هیچی نەوتۆ مباحە، ئەتوانی لای ببە، ئەتوانی بیهێڵیتەوە. والله أعلم.